کە هەر دوای دەست بەکار بوونی یاخود دروستبوونی ئەو کابینە تووشی گەورەترین قەیران بووە لەسەر ئاستی جیهان کە نەخۆشی کۆرۆنا بەڕاستی کە تەجروبە لەسەر ئەو نەخۆشیە نەبوو، چۆنیەتی مامەڵەکردن لەگەڵ ئەو بابەت و بارودۆخە. بۆیە دەتوانم بڵێم ئێمە بە ڕێژەیەکی زۆر سەرکەوتوو بووین، توانرا هاوڵاتیان پارێزراو بی، هاوڵاتیانی شاری هەولێر، هاوڵاتیانی کە لە هەولێر نیشتەجێنە. بۆیە هەردەم مافی هاوڵاتیانی شاری هەولێر پارێزراو بە توانراوە هەموو خزمەت گوزاریەکیان پێشکەش بکرێتن، توانراوە بە باشترین شێوە خزمەت بکرێن. ئێمە گە سەیرکەین ڕێژەی تاوان و کێشەکان باوەڕکە بە بەراورد لەسەر لەگەڵ شارەکانی هەموو ناوچەکە، ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست، زۆر زۆر ئێمە لە پێش بووین. وەکو شاری هەولێر ڕێژەی تاوان زۆر زۆر کەم بووە. ئەو ڕێکخراوانەی کە لە هەولێر بووینە، کە ئەو ڕاپرسیانەی کراوە، ئێمە سەرکەوتوو بووینە. بۆیە سەرڕایەوەی ئەو خەڵکە زۆرەش لە هەولێر بووە، خزمەت کراوە، پارێزراو بووە، بەڵام ئەکید هاوڵاتیانی شاری هەولێر هەموو مافێکیان لەسەر حکوومەتە.